سڵاوتان لێبێت. وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی یەکێکە لەو وەزارەتانەی کە ڕاستەوخۆ پەیوەندیان بە هاوڵاتیانەوە هەیە و زۆرێک لە دامودەزگاکانی وەزارەتی کار ڕاستەوخۆ کاریگەریان لەسەر تاک و کۆمەڵگا هەیە. هەر لە بوارەکانی چاکسازیکردنی ئەم کەسانەی کە لە ناوەندە چاکسازیەکاندان بۆ ڕێکخستنی کاری خاوەن پێداویستی تایبەت و شێڵتەر و یان شێڵتەرە کۆمەڵایەتیەکان و دەستەبەری کۆمەڵایەتی و دواجاریش کار و ڕەخساندنی هەلی کار بە شێوەیەکی گشتی. لەم ئەڵقەیەدا دەمانەوێت باس لە هەنگاوەکانی کابینەی نۆیەم بکەین لە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی و تشک بخەینە سەر بوارەکانی دەستەبەری کۆمەڵایەتی و کار ئەویش بە میوانداری خاتوو کوێستان محەمەد وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی لە کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان. خاتوو کوێستان بەخێر بێ. زۆر سپاس. بێگومان قسەکردن لەسەر وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی و ئەجندای ئیشکردنتان ڕەنگە وەک تازە ئاماژەشم پێکرد کۆمەڵێک بوار لە خۆی بگرێت من هەوڵەدەم لەو بەرنامەدا قسە لەسەر دوو بواری گرنگ بکەین ئەویشیان دەستەبەری کۆمەڵایەتی و هەروها کار مێش لە دەستپێکدا ئەوەت لێ پرسم هەموارکردنەوەی یاسای دەستەبەری کۆمەڵایەتی لە چ قۆناغێکدایە و گرنگی ئەو یاسایە چیە؟ زۆر سوپاس بۆ ئێوە سڵاو لە بینەرانی کەناڵەکەتان وەزارەتەکەی ئێمە لەسەر دوو یاسای زۆر ئەساسی کارەکات یەکیان یاسای کارە کە ڕاست ئێمە پێشتر بە یاسای کاری عراقی کارمان کردووە بەڵام ئێمە ئێستا یاسایەکیمان بۆ خۆمان ئامادە کردووە ڕێگەیشکردن بەڵێ ئەم یاسایە بە هاوکاری کۆمەڵێک ڕێکخراوی نێودەوڵەتی ئامادەمان کرد چووە ئەنجومەنی شورا ئێستا لە ئەنجومەنی وەزیرانە بۆ ئەوەی کە پەسەندی بکا بچێتە پەرلەمان. یاسای خانەنشینی و دەستەبەری کۆمەڵایەتی کە ئەمە زۆر پەیوەندیدارە بە دەستەبەری کۆمەڵایەتی و خانەنشینکردنیان لە دوای ئەوەی کە بڵێ تەمەنی خانەنشینی و ساڵانی خزمەتی تەواوەکات، ئەم یاسایە کۆمەڵێک بۆشایی یاسایی تیایە لەوەی کە ناتوانێت کۆمەڵێک لە کرێکاران دەستەبەر بکات خانەنشینیان بکات. بۆیە ئێمە کە هاتین دەستمان کرد بەوەی کە چۆن ئەم یاسایە هەموارکەینەوە بە شێوازێک توانین لە ئەمە یاسای کار لە ئەنجومەنی وەزیرانە بەڵام یاسای خانەنشینی و دەستەبەری کۆمەڵایەتی ئێمە وۆرکشۆپێکمان لەسەر کردووە لە دوو هەفتە پێش ئێستا لە وەرکشۆپەیە سەرنج و تێبینی لایەنە پەیوەندیدارەکانمان وەرگتووە لە چەند ڕۆژی داهاتووە دووەم وەرکشۆپەکەین بە ئامادەبوونی ئەنجومەنی شورا و حاکمەکان و خەڵکی زۆر پرۆفیشناڵ و مختص ئەمانە ئەخیر تێبینی و سەرنجی خۆیانی لەسەرێن دواتر ئێمە ئینێرینە ئەنجومەنی شورا بە مەبەستی ئەوەی یاسای هەمواری یاسای خانەنشینی و دەستەبەری کۆمەڵایەتی پەسەند بکرێت بۆی بتوانین هەموو ئەوانەی کە کرێکارن تان پێناسەی کرێکار لای ئێمە لە دکتۆرێکی زانکۆوەیە کە لە زانکۆیەکی ئەهلی دەرسەڵێتەوە هەتا پاکەوانێک بۆی بتوانین هەمویان پێکەوە دەستەبەر زۆر باش مافەکانیان پارێزراو بێت قسەم زیاتر لەسەر دەستەبەری کۆمەڵایەتی هەیە، بەڵام هاوکارانم راپۆرتێکی بنکۆڵکاریان دروست کردووە پێکەوە بیبین. بەڕێوەبەرایەتیی گشتیی کار و دەستەبەری کۆمەڵایەتی بە گوێرەی یاسای ژمارە 39 ی ساڵی 1971 ی هەموارکراوی یاسای ژمارە چواری ساڵی 2012 بۆ پاراستنی مافی کرێکارانی کەرتی تایبەت لە هەموو ماف و ئیمتیازاتێکی کرێکاران کار دەکات. کار دەکەین بۆ زامنکردن و ڕێکخستنەوەی سەرجەم مافە یاسایەکانی کارمەند و کرێکارانی کەرتی تایبەت بە جۆرێک مافی خانەنشێنی و کاتژمێرەکانی کار و بیمە یاخود دڵنیایی تەندروستی و داهاتوویان پارێزراو بێت. لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستاندا بۆ پابەندکردن بە خۆتۆمارکردنی دەستەبەری کۆمەڵایەتی لەلایەن کۆمپانیا و شوێنە کارە تایبەتەکان بە چەند هەنگاوێک لە چەند لایەنێکی جیاواز کراوەتە مەرج لەسەریان وا کراوە کە بۆ تێپەڕاندنی مامەڵەکانیان ئەوە ئەستۆپاکی بەڕێوەبەرایەتی دەستەبەری کۆمەڵایەتی بهێنرێ. لە کابینەی نۆیان بەڕاستی هەنگاوێکی زۆر زۆر وەکو بڵێن گەورەیان هاویشت هەنگاوەکەش لە چەند لە چەند خاڵێک خۆی دەبینێتەوە یەک گشتاندنێک کرا لەسەر هەموو وەزارەتەکان معاملەی هیچ پرۆژەیەکی کەرتی تایبەت بەڕێوە ناچێت ئەگەر ئەستوپاکی دەستەبەر نەهێنێتن بەو شێوەیە هەموو پرۆژەکان مەجبور دەبن دهێن خۆیان دەستەبەر دەکەن تاکو تاکو بتوانن پرۆژەکانی خۆیان بەردەوام پێ بدەن. خاڵی دووەم، هەماهەنگییەکمان کردووە لە نێوان زەریبە، باجی دەرامەت و باجی هەر پرۆژەیەک کە دەچێتە زەریبە ئەبێ ئەستوپاکی ئێمە پێ بدەن، بێتە لای ئێمەش ئەبێ ئەستوپاکی زەریبەی پێ بدەن. لە هەر پارێزگایەک لەلایەن بەڕێوەبەرایەتی دەستەبەری کۆمەڵایەتی، لەلایەن لیژنەی بەڕێوەبەرایەتییەکەوە کاری پشکنین و بەدواداچوون بۆ ئەو شوێنانە دەکرێ کە کرێکاران کاری تێدا دەکەن. بۆ ئەوەی بزانن ئەو کرێکارانەی کە لەو پڕۆژانە کاریان کردووە ناوەکانیان تۆمار کراوە، دەستەبەریان بۆ کراوە یاخود نا، یا ئەو کرێکارانەی کە دەستەبەریان بۆ کراوە لیژنەکە لەو حالەتە ئیشی بەدواداچوون دەبێ بۆ ئەوەی بزان بڕگە و ماددەکانی یاسایەکە بە تەواوەتی لەو پڕۆژەیە جێبەجێ کراوە. لەگەڵ یەکێک لە لیژنەکان دەڕۆین بەرەو کارگەیەک بۆ ئەوەی لە نزیکەوە شێوازی پشکنینەکان ببینین. ئێمە سەردانی پڕۆژەکان دەکەین، پڕۆژەکە لای خۆمان دەنووسین لەگەڵ ژمارەی کرێکارەکان و داوا ئەگەر ئەگەر هاتوو کۆمپانیا بوو داوای دەکەین لە کە ئاوراقی موسەدەق کۆمپانیا بێنێتن و تاوەکو بزانین خاوەنەکەی کێیە و بە ناوی کێیە و لە کوێ دادەنیشیتن ئەم مەعلوماتانە ئەم زانیاری لای خۆمان تۆمار دەکەین. لە کاتی سەردانەکانیشمان دەگەڕێین بەناو کرێکاراندا شوێنی کارکردنیان شوێنی حەوانەوەیان ئایا پابەندن، خاوەنکار پابەندە بە ڕێنمایەکانی تەندروستی و پیشەی سەلامەتی و هەر کرێکارێک ئەگەر گیر و گرفتی هەبێ ئێمە لە نزیکەوە لە گیر و گرفتەکانی دەپێچینەوە لەگەڵ خاوەنکار. کۆی گشتیی سەردانییەکانی لیژنەکانی پشکنینی دەستەبەری کۆمەڵایەتی لە ساڵی 2019 بریتییە لە 12909 سەردانیکردن کە لەم ژمارەیە 9954 پڕۆژەیان دەستەبەر کراون، 1086 ی دیکەش دەستەبەر نەکراون. 1640 پرۆژەیش تازە دەستەبەرکراون، 229 پرۆژەی دیکە لە دەستەبەر لادراون، کە بەراورد بە ساڵی 2018 تەنیا 10796 پرۆژە سەردانیان کرابوو. پارێزەرێک بەم شێوازە باس لە گرنگی دەستەبەری کۆمەڵایەتی و چاودێرییەکانی وەزارەتی کار دەکات. ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان بیەوێ کە وا هەست پێ دەکرێ کە گرنگی بە کەرتی تایبەت دەدرێ بە تایبەتی لەو کابینەیە پێویستە سەرەتا لە یاساکان، یاسای کار و یاسای دەستەبەری کۆمەڵایەتی، کۆمەڵێک هەموارکردنی تێدا بکرێ کە بە شێوەیەک بێ بۆ بوژانەوەی کەرتی تایبەت بێ، بۆ هاندانی خەڵک و هاوڵاتیان بێ بۆ ئەوی زیاتر بەرەو کەرتی تایبەت بێن. یەکێک لە خزمەتگوزارییەکانی وەزارەتی کار و بەڕێوەبەرێتی گشتیی کار و دەستەبەری کۆمەڵایەتی بریتییە لە هێڵی گەرمی ژمارە 5500 کە لە ڕێگایەوە کرێکاران دەتوانن لە کاتی هەبوونی هەر کێشەیەک سکاڵاکانیان بگەیەنن بە حکوومەت. هەر کرێکارێک سکاڵای هەبوو لە خاوەن کار یاخود لە کاتی کارکردنی خۆی لە پڕۆژەکەی دەتانی پەیوەندی بەو هێڵەی بکاتن ئەمەش لێرکانە پەیوەندیەکەی تۆمار دەکەین لای خۆمان ئیجرائاتی خۆمان دەیکەین و بەدواداچوونی خۆمان دەکەین. بەڵێ فەرموو. مەرحەبا هێڵی وشیاری کرێکاران لەگەڵە 5 5 سفر لە وەزارەتی کار. دەستان خۆش بێت کوێستان خان دەستەبەرکردنی کرێکاران مەرجە یاخود اختیاریە ینی بۆ نمونە کرێکارێک پێویستە کە خۆی دەستەبەر دەکات یان لەلایەن کۆمپانیایەکەوە دەستەبەر دەکرێت مەرجە دەبێت ئەمە خۆی دەستەبەر بکات یانیش اختیاریە یەکەکە هەڵە مەتوان نایکەم یان نامەوێت بیکەم. بەڵێ خۆی ئەبێ هەموو کۆمپانیاکان هەموو خاوەنکارێک کرێکارەکانیان دەستەبەر بکەن ئێمە بۆ ئەم بابەتە قسەمان لەگەڵ ئەنجومەنی وەزیران کردووە لەگەڵ ئەو ئەو وەزارەتانەی کە زۆرترین کۆمپانیا و خاوەنکاریان لاکۆبۆتەوە نووسراومان بۆ کردوون و ڕێنمایی تایبەتمان دەرکردووە کە مۆڵەتەکانیان تازە نەکرێتەوە مۆڵەتی تازەیان پێنەدرێ ئیجازەی کاریان بۆ تازە نەکرێتەوە ئەگەر دەستەبەری کرێکارەکانیان نەکەن. لەبەرئەوەی دەستەبەرکردنی کرێکاران مافی کرێکارە و بە دەستەبەرکردنی کرێکار یەکێک لە مافەکانی ئەپارێزی ئێمە زۆر جار ئەگەر سەیری ئەوە بکەیت گلەیەک هەیە ئەڵێن کرێکاری خۆماڵی هەنێک جار هەنێک کار ناکە یان ئەوترێت خواستێکی زۆر لەسەر کەرتی گشتی هەیە نەک لەسەر کەرتی تایبەت هۆکارەکانی چییە؟ یەکیان ئەوەیە کرێکەی زۆر کەمە. کە ئێمە ئێستایشمان لەسەر کردووە خۆشبەختانە بەڕێز سەرۆکی حکوومەت واژۆی کردووە کە کرێی کرێکاری ئاسایی بەرزمان کردوتەوە. دەستەبەری مانگانەیان یەک لە کێشەکانیشان ئەو زمانەیە دەستەبەرە بەڵێ لەگەڵ مافەکانیان کۆمەڵێک ماف هەیە کە لە کەرتی گشتی هەیە لە کەرتی تایبەت نییە کەمە بە یاسای کار و یاسای دەستەبەری کرێکاری ئەپارێزیە بۆیە ئێمە ئەگەر بمانەوێت کەرتی تایبەت ببژێنینەوە ئەگەر بمانەوێت خەڵک خواستی لەسەر کەرتی گشتی پێچەوانە بکەینەوە بۆ کەرتی تایبەت ماف و ئیمتیازاتەکانیان بپارێزین ئەبێت ئێمە دەستەبەر چالاک بکەین و هەوڵ بین من خواستی خۆم ئەوەیە کاتێک ئەم وەزارەتە بەجێڵم زۆربەی کرێکارانی ئەم هەرێمەم دەستەبەر کرد باش لەسەر ژمارەی کرێکارانی دەستەبەرکراو و تەرکراو بەپێی ڕەگەز بۆ یازە مانگی کارکردنی ئێوە باسکەم لە 2020 بێگومان بۆ نمونە کۆی گشتی کرێکارانی دەستەبەرکراو 8870 کەسە ئەمە چۆنتان کردو؟ بەڵێ دیارە ئێمە خۆی هەنێک لە کۆمپانیاکان لە بەروی ئێستا کراوە بە مەرج یا مۆڵەتی پێنادرێ یا مۆڵەتەکەی بۆ تازە ناکرێتەوە خۆی یەت کرێکارەکانی دەستەبەرەکە بۆ بیانەکان ئەگەر تەماشە بکەین کەمترن بیانەکان بۆچی دەگەڕێتەوە بۆچی دەگەڕێتەوە لەبەروی کرێکاری بیانی لە چاو کرێکاری خۆمانە ژمارەکەی کەمترە بۆیە ژمارەی بیانیەکان کەمترە بەڵام کرێکاری بیانی ئەوەی کە بە فەرمی لەلایەن وەزارەتی ئێمەوەیەت هەمووی دەستەبەرەکرێت هیچ کرێکارێک کە لە ڕێگای وەزارەتی ئێمە ئەو کۆمپانیانەوەیەت کە لە لای ئێمە مۆڵەتیان وەرگتووە هیچ کرێکارێکیش نەماوە کە دەستەبەر نەکرابێت. ژمارەی کرێکارانی تەرککراو 4859 بە پێی خۆماڵی و بیانی، لە خۆماڵیەکان 3958 لە بیانیەکان 901 کرێکاری تەرککراوە. ئەو کرێکار چارەنووسی کرێکراوی یان کرێکاری تەرککراو چی بەسەر دێت؟ ئەوەی بڵێ ئەو کرێکارانەی کە تەرکەکرێن ئەوانن یا خۆیان لە کۆمپانیاکان وازێنن یان بەپێی ئەو گرێبەستەی کە لەگەڵ کۆمپانیاکەی واژۆی کردووە کاتی کارکردنەوەکەی تەواو بێت یا کۆمپانیاکەی کاری نەماوە بڵێ کارەکەی لەدەست دەیات ئەمانە ئەگەر دەستەبەر کرابن مافەکانیان بەم شێوەی ئەپارێزرێ بۆیە گرنگە دە خۆیان دەستەبەر بکەن یەکەمیان ئەوەیە کە ئەگەر ئەم کەسە ڕۆژێ لە ڕۆژان لە کەرتی گشتی دەستەبەر کرا ئەتوانێت هەموو ئەو خزمەتەی لە کەرتی تایبەت هەیە بیگوێزێتەوە ئەگەر چووە کۆمپانیایەکی کە ئەو خزمەتەی ئەگوێزێتەوە بۆ ئەو کۆمپانیایە چونکە هەر کەسێک لە کەرتی تایبەت کاری کرد ئەگەر ژن بێت لە 55 ساڵی دوای 25 ساڵ خزمەت وەک هەر کەسێک لە کەرتی گشتی خانەنشینە بێ بۆ پیاو تەمەنەکە 60 ساڵ و سی ساڵ خزمەتە. خاڵی سێیەم ئەوەیە کە ئەگەر نەیەوێت خزمەتەکەی بگوێزێتەوە بۆ کەرتی گشتی یا بۆ کۆمپانیایەکی کە ئەتوانێ پارەی نیهایەتی خزمەت وەرگێ کەمە هاوکێشەیەکی بڵێ بیرکاریانەیە کە لە یاساکەیە بڵێ جێگیر کراوە پارەیەک بڕە پارەیەک وەرەگرێ کە پارەکە کەم نییە پارەیەکی زۆرە بۆ نموونە پێنج ساڵ لە کۆمپانیایەک گیشەکات پارەی نیایەتی خزمەت وەرەگرێت بە مۆڵی بەڵام ئەگەر جارێکی کە چووە کۆمپانیایەک چووە سەر کارێکی کە ئەو خزمەتەی سفرە بێتەوە وەگەوایە تازە دامەزرابێت بۆیە دەستەبەرکردن زۆر گرنگە و درێژە پێدانی گرنگ زۆر باش کوێستان خان زۆر زار دەگوترێت کە کرێکاران لە کۆمپانیاکان حەزیان لێیە کە دەستەبەر بکرێن، بەڵام خاوەن کۆمپانیایەکە بۆی باجی نەکەوێتە سەر، بۆی کەمترین پارە بە تەماشە دەکەی کە کرێکارەکانی دەستەبەر ناکات، یانیش ئەو ژمارانە دەشارێتەوە ئەوەی کە لە بەردەستیدایە، بۆ نمونە ژمارەیەش کە بە ئێوە دەدات، بۆ ئەوە چیتان کردووە؟ بەڵێ زۆر ڕاستە، کۆمپانیا هەیە ژمارەی کرێکارەکان ئەشارێتەوە، کۆمپانیا هەیە ئەوەی دەستەبەری کردو ئەو کرێکارانە نین کە ئیشەکەن خزم و کەسوکاری خۆی دەستەبەر کردووە. کۆمپانیا هەیە زانیاریەکانمان لێ ئەشارنەوە ئێمە بۆ ئەمە لیژنەمان هەیە لیژنەی پشکنینمان هەیە چ لە بەڕێوەبەرایەتی دەستەبەر چ لە ڕێوەبەرایەتی کار ئەم سەردانی ئەم شوێنانەیەکەن داوای زانیاریان لەکەن ئەگەر زانیاریەکان خرا بەردەستمان و جیاواز بوو ئەو کاتە ئێمە. ئینزاریەکەین یەکەم جار دوایی ئەیاننین بە دادگا هەتا ئێستاش هەر کۆمپانیایەکمان نابێ بە دادگا وەزارەت ئێمە بردوومانەتەوە جا نەکەرەوەی زانیاری ئەشارنەوە بەداخەوە هەنێ لە کۆمپانیاکان فێڵێکی هەمویان نا کۆمپانیا هەیە ژمارەی تەواومانەیاتێ کۆمپانیامان هەیە لە کاتی خۆیان پارە ئەیە هیچ قەرزاری ئێمە نییە بەڵام هەنێ کۆمپانیا هەیە لە لای ئێمە پارەیە بڕە پارەیە گەڵێ لە بزەریبە بۆ کرێکارەکانی پارەیەکی کە ئەیە بۆی لە لای ئێمە پارەی کەم با بە دەستەبەر لە وەزارەتی فێڵیش لە وەزارەتی دارایی یەکا بۆی زەریبەی کەم بچێتە سەر بۆیە ئێمە ئێستا خەریکی ئەوین database ێک دروست بکەین بیبەستینەوە بە زەریبەوە بۆی لەم کۆمپانیایە ئەم کرێکارە بۆ نمونە ناوی ئەحمەدە لای ئێمە 500 هزاری هەیە لە زەریبەش 500 هزاری نووسی بێ بۆی نە فێڵ لە ئێمە بکە نە فێڵ لە وەزارەتی دارایی زۆر چاک لەسەر چالاکیەکانی هێلی هوشیارکردنەوەی کرێکاران مەبەستمە پرسیارێکت لێ بکەم ئەوەی کە 5500 جارێک بەدواداچوونێکمان کرد کۆمەڵێک کرێکاری یەک لە کۆمپانیایەکان بەشداری بەرنمەیەکیان کرد دوای ئەوەی کە لە بەرنمەکە تەوا بوون کچێک کە خەریجی زانکۆ بوو بیرمە پێی گوتم کە ئەو کۆمپانیای من ئیش تێدا دەکەم ڕۆژانە دەبێ من هەشت سەعات ئیش کەم ئەگەر بێت و یەک دەقە تاخیر بم ئەو ڕێژە پارەی کە پارێکی زۆری گوت لێم دەبڕن بەڵام خاوەن کۆمپانیاکە جاروێ پێم دەڵێت ئەو کاژمێرێک زیاتر دەوام بکە یان دوو کاژمێر زیاتر دەوام بکە لە بەرامبەردا پارەیەکی زۆر زۆر کەم بەداتێ لێم پرسی بۆچی سکاڵا ناکەی چی من نازانم سکاڵا لە چێ بکەم یەک دووش لە ترسی ئەو سکاڵایە بکەم مترسم خاوەن کۆمپانیایەکە دەرم کات. هێلی گەرمی 5500 چەند دەتوانێت مافی ئەو کرێکارانە دەستەبەر کات؟ خۆی پێش هەموو شتێک زۆر زۆر گرنگە هەر کەسێک لە هەر کۆمپایەک دائەمەزرێت گرێبەست بکە لەگەڵ خاوەن کارەکە یا لەگەڵ خاوەن کۆمپانیاکە و گرێبەستەکە تەنها خاوەن کار ئامادەی نەکردبێت لە بەرژەوەندی خۆی ئەبێ گرێبستەکە بە ئیتفاقی هەردوولا بێ هەرچەنە ئێمە لە هەمواری یاسای خانەنشینی و دەسەبەری کۆمەڵایەتیە و لە یاسای کار بڵێ مادەمان جێگیر کردووە شێوازی گرێبەستەکان بۆی هیچ خاوەنکارێک نەتوانێت فێڵ لە کرێکارەکەی بکە ئەبێت پێش هەموو شتێک گرێبەستی هەبێت کە گرێبەستی نەبوو خاوەنکارە توانێ ئیزنی با یا گرێبەستەکەی بە شێوەیەک داڕشت بێت کە بتوانێ هەر کاتێ بیەوێ کرێکارەکەی بەسەر ئەم گرێبەستانە داناسنەوە بۆ نمونە دەبێت وێنەیەک لەم گرێبەستانە بێتە لای ئێوە بۆی مافی کرێکاران پێشێل نەکرێ زۆر زار ئەومان بیستەوە دەشیبین بەداخەوە خاوەن کۆمپانیایەکە زۆر بە ئاسایی میزاجی زۆر جاریش کرێکارێکی بەدڵ نییە و نان بڕی دەکا و دەری دەکات. بەڵێ ئاخر بۆیە من ئەڵێم ئەبێ گرێبەست هەبێ لە بەینی کرێکار و خاوەنکارە ئەگەر گرێبەست هەبوو ئەگەر خاوەنکار ناحەقی لێ کرد پێش ئەوەی گرێبەستەکەی تەواو بکا ئیزنیە ئەو بەڵگەی بەدەستەوەیە ئەتوانێ بێتە لای ئێمە ئێمە ئەو کۆمپانیایە ئەین بە مەحکەمە ئێمە نەکە لە ڕێگای هێڵی گەرمی 5500 من بۆ خۆم ڕۆژانە کرێکار پەیوەندیم پێوەکە لە سەنگەسەر لە ڕانیە لە سۆران لە هەموو ئەوانە کە غەدریان لێکرێ بۆ نمونە کۆمپانیایەکەی لە یەکێ لەم ناحیانەی دەوروبەری هەولێر چوار مانگە کرێی کرێکارەکانی خۆی نەیاوە لیژنەم ناردووە کە بچن و ئەگەر نەچوە ژێر باری ئەوەی کە کرێی کرێکارەکانی بایین بە دادگا لە سلێمانی نەخۆشخانەی ئەهلی هەیە سێ جارم لیژنە ناردووە زانیاریەکانی شاردۆتەوە پێم وتووەم هەفتەیە بیەن بە دادگا بۆیە ئێمە نەک لە ڕێگای ئەو هێڵەوە خۆشمان لەسەر خەتین بەڵام یەکەم گرنگە ئەو هەموو کرێکارێک کە چێتە هەر شوێنێک گرێبەستکە گرێبەستەکە بە ئاشکرا و بە ڕوونی بێت بە ئیتفاقی هەردوو لایەن بێ و دواتر کە زوڵمی لێکرێ ئاگادارمان بکاتەوە بەڵام گلەیی و ڕەخنەیەکیشم هەیە لە هەموو کەناڵەکان کە هەمویان خۆیان بە بەرگریکاری کرێکار و بێکار و ئەوانە ئەزانن من بۆ خۆم زۆربەی کەناڵە ئاسمانەکانم بانگ کرد لە بەڕێوەبەرایەتی کار و دەستەبەری کۆمەڵایەتی پێم وتن ئێمە هەڵمەتێکی وا دەست پێەکەین هاوکارمان بن هیچ کەسێکیان ئامادە نەبوون بەبێ پارە هاوکارمان بن ئێمە ئەنیمەیشنێکمان دروست کرد بۆ ئەوەی کرێکاران بزە پارەمان لێیانی بۆ ئەوەی کرێکاران بزانن دەستەبەر لە کوێیە چی بکەن داوامان لە کەناڵەکان کرد کەسیان بۆیان بڵاو نەکەنەوە لێکێ لە کەناڵەکان بۆ 20 دقە داوای یەک دەفتەر دۆلاری لێکردین ینی ئەمە زۆر بەداخەوە ئەمە ئەمە ئەرکێکی نیشتیمانیە ئەرکێکی نەتەوایەتیە تۆ خزمەتی کرێکارەکەی خەڵکی بێکارەکەیت ئەبێ بەبێ بەرامبەر. وەزارەتی کاریش پێت ناڵێ کارێک ئەم قسە دەکەم ینی زۆر جار ئەم کەناڵانە حەقی خۆیانەکە نەک بزنس بکەن پارەی ڕکلام ئەوانە وەربگرن بەڵام ئێمە لە کوردستان 24 زۆر جار یعنی جێمان بە بڕی ئەو پارە نەداوە کە بۆ ئێمە دێت بە تایبەت لە لای وەزارەتەکان بێت وشیاریشمان کردووە لەسەر کۆرۆنا لەسەر هەموو بەشەکان بۆ هیوام کە کەناڵەکانی تریش بەو شێوە هەست بە بەرپرسیارێتی کوێستان خانم لەوەی کاتەکەم ڕوو لە تەوابوونە بۆیەش دەمەوێت لە دوا بڕگەی ئەو بەرنامە قسە لەسەر ڕەخساندنی کار و هەلی کار بکەین. چی دەربارەی بەڕێوەبەرایەتی مەشق و ڕاهێنانی پیشەیی؟ بەڵێ دیارە ئەمە یەکێکە لە ئەو بەڕێوەبەرایەتیانەی کە سەر بەڕێوەبەرایەتی کار و دەستەبەری کۆمەڵایەتیە ئێمە لە سلیمانی هەولێر دهۆک بەڕێوەبەرایەتی مەشق و ڕاهێنانی پیشەییمان هەیە لە گەرمیان لە سۆران لە زاخۆ بەشمان هەیە کە ئەمانە بڵێ وەرشەی گەورە گەورەیان هەیە بۆ ڕاهێنان و مەشقی گەنجان لەسەر کۆمەڵێک پیشەی جیاجیا ئەو پیشانەی کە لەگەڵ ئێستای بازاڕە ئەگونجێ بۆ نمونە هەموو جارێ گۆڕانکاری بەسەر پیشەکانە ئەهێنن ئەزانن ئەوەی کە ئێستا لە بازار خواستی لەسرە هەلی کاری پێدۆزرێتەوە ئەوانە هەمانشتان هەیە لەگەڵ وەزارەتەکانی تر بۆ نمونە بە پیشەییکردنی خوێندن لەگەڵ وەزارتی پەروەردە بە نمونە. ئێمە ئەمانە سەربەخۆن بەڵام ئێمە ئەو بڵێ خوێنکارانەی کە لە زانکۆ پەیمانگاکانن یا لە پیشەییەکانن کە لەوێ بڵێ بە عملی ئەمەیان نەکردووە یەن لە لای ئێمە لە بەڕێوەبەرایەتیەکانی ئێمە ئەم خولانە ئەبینن بەڵێ بەکردداری ئەیکەن بۆ ئەوەی دوایی هەلی کار بدۆزنەوە ئێمە لە هەولێر سنتەرێکی گەورەمان هەیە بە ناوی ئەکادیمیای سوئدی کە لەسەر ئاستی عێراق بڵێ سنتەری وا گەورە نییە ئەمانە جگە لەوەی کە خەڵک ڕاهێنانی پیشەییان پێیەکەن خولی کەژەکەنەوە شێوازی ئیدارەدانی پرۆژە چکە تۆ تا پارەت پارەشت پێبێ کە نەزانی ئیداری پرۆژەکەت بی ئیفلاسەکەیت بۆی ئەم خولانەی ئێمە تا ئێستا لەسەر ئەرکی ڕێکخراوە نێودەوڵەتیەکان بەڕێوە چوون ئێستا ئێمە پارەمان لەبەر دەست نەماوە ڕێکخراوەکانیش تەمیولمان ناکەن بۆیە پرۆژەیەکمان خستۆتە بەردەمی بەڕێز سەرۆکی حکوومەت هەموو چالاکی ئۆمارەکانمان خستۆتە بەر دەستیان بەڵێنی پیاوین کەیتر لەمە دوا حکوومەت تەمویلی بکات کە ئەمە بکات ئێمە توانین گەنجێکی زۆر فێری پیشەی جیاجیا زۆر باشە کوێستان خان لەبەرئەوەی من کاتی بەرنامەکەم تەواو دەبێت بۆیە شەگەر لە دوا پرسیار باسی ئاستەنگەکان بکەین وێڕای دەستخۆشی پێدەچێ ئیشی باشتان لەگەڵ ئەو ئامێرە ئەو ئامارای لە بەردەست مندا هەن و بۆتان ناردوین ئیشی باشتان کردووە دەستخۆشیتان لێ دەکەین بەڵام لەگەڵ ئەوەش بێگومان ئاستەنگ هەیە ئاستەنگ چ بۆ دەستەبەری کۆمەڵایەتی چ بۆ کار و ڕەخساندنی کار ئەگەر بە کورتی ئاستەنگەکان و چارەسەریەکانم پێ بڵێ. بەڵێ خۆی پێویستە ئێمە لە شار لە پارێزگاکان هەروەها لە قەزا گەورەکان بەڕێوەبەرایەتی کار و دەستەبەری کۆمەڵایەتیمان هەبێ هی کار بەجیا هی دەستەبەری کۆمەڵایەتی بەجیا ئێستا مە لە سلێمانی بەڕێوەبەرایەتی دەستەبەری کۆمەڵایەتیمان هەیە بەڵام هەڵەبجە پارێزگایانیمانە لە گەرمیان بەشێکمان هەیە کە وەک پێویست ناتوانن کارەکانیان جێبەجێ بکەن بۆ نمونە ئەگەر سلێمانی بە نمونە بێنینەوە کۆمپانیایەک بۆ ئەوەی کرێکارەکانی دەستەبەر بکات ئەبێت بێ لە سلێمانی دەستەبەری بکات لە هەڵەبجە بە هەمان شێوە لە گەرمیان بە هەمان شێوە ئەبێ هەموو مانگێک خاوەنکار بێ لە سلێمانی پارەی دەسەبەریەکەی با کە ئەمە ئەرکێکە کە زۆر جار کۆمپانیاکان پێی هەڵناستن ئەمە بۆ هەولێریش وایە پێویستە ئێمە ڕاستە لە سۆران بەشێکی چالاکمان هەیە بەڵام پێویستە لە ئاکرێش هەمان بێ ڕاستە لە دهۆک لە زاخۆ هەمانە، بەڵام قەزای زۆر گەورەمان هەیە کە پێویستە بەڕێوەبەرایەتی کی چالاکی دەستەبەری کۆمەڵایەتی هەبێ بەڕێوەبەرایەتی کاری هەبێ ئەمە یەکێکە لە ئاستەنگە گەورەکانمان دووەم نەبوونی ستاف بە تایبەتی پشکنەر ئێمە لە سلەیمانی لە هەولێر دهۆک ژمارەی پشکنەرەکانمان لە پەنجەی دوو دەست تێناپەڕێ هیچیان نەگەیشتوەتە دە نە لە سلەیمانی نە لە هەولێر نە دهۆک نۆ حەوت حەوت ئەنی ئەمە شارێکی وەک سلەیمانی زیاتر لە 20هزار کۆمپانیا و خاوەنکاری تایە بە نۆ کەس یا بە دە کەس ئەتوانرێت پشکنین بۆ هەموو ئەم کۆمپا ناکرێت داوامان کردو لە بەڕێ سەرۆکی حکومەت کە پشکنەری تازەمان بۆ دابمەزرێنێ. نەبوونی سیارە تۆ پشکنەرەکەت ئەبێ لە دوای دەوام بچێت پشکنین بکات سیارەی نییە نەسریەکەی بەردەستی ئەوەنە نییە بەنزین ئین بکات چۆن ئەتوانێت بچێ پشکنین بکات حەوافزەکەی کەمە ئێمە ئاستەنگمان زۆر لە بەردەست بەردەمایە نەبوونی بەڕێوەبەرایەتی و بەشەکان نەبوونی ئیشتان بۆ ئەوە کردووە؟ بەڵێ هەمووی ئێمە لە سەرەتای هاتنمان پرۆژەیەکمان خستۆتە بەردەمی حکوومەت ئەنجومەنی وەزیران ئەنجومەنی وەزیران پەسەندی کردووە چەندین لیژنەی بۆ دروست کراوە بەڵام بەداخەوە تا ئێستا بەشی زۆری جێبەجێ نەکرداوە بۆیە دواجار من خۆم جارێکی کە پرۆژەکەم ئاراستەی بەڕێز سەرۆکی حکوومەت کردەوە داوای کردووە کە بە تهدید چیمانەوێ بە ئەویشمان بۆ ناردۆتەوە و دڵنیام کە لە ئایندەیەکی نزیکە ئەوانەمان بۆ جێبەجێەکە ستاف زیادکردنی نەسریەکانیان کردنەوەی ئەو بەڕێوەبەرایەتیانە کڕینی سیارە بۆ ئەوەی پشکنەرەکانمان، هەموو کۆمپانیاکان، هەموو مۆڵەکان، هەموو سۆپەرمارکێتەکان، هەموو دوکاننارەکان، هەموو شوێنەکان بەسەر بکەنەوە، چونکە خواستی من ئەوەیە زۆر باش. کە ئەم کابینەیە تەواو بوو، من پۆستەکەم جێهێشت توانی بێتم زۆرترین کرێکارم دەستەبەر کردبێ. زۆر باش، ئێمەش بەو هیوایەین کە لە ئایندەدا زیاتر قسە لەسەر بەشە بەشەکانی تری وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی بکەین، بێگومان بەشەکان زۆرن، ئێمە لەو بەرنامەدا قسەمان لەسەر دەستەبەری کۆمەڵایەتی و کار کرد بۆ هیوایم لەسەر بەشەکانی تریش دەڵێت جەنابتان و یان ستافی ئێوەش قسە زیاتر لەسەر ئەو بابەتە بکەین خاتوو کوێستان محەممەد وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی لە حکوومەت هەرێمی کوردستان زۆر سپاس کە لەگەڵ دەستان خۆش سپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون تا دیدار هەر شاد بن.